ئەم بەرنامەیەمان تایبەت کردووە تا زۆرترین زانیاری وەرزشی بین بە ئێوە و کۆکراوەی تەواوی ئەو زانیارانەی کە بەردەوام هاوڵاتیان و خەڵکانێک پێویستیانە هەم لە ڕووی وەرزشکردن لە جۆرەکەی لە کاتەکەی هەم لە ڕووی ئەو خواردنانەی کە کاریگەری لەسەر وەرزشە بێ و هەم بە کۆی گشتی زانستی وەرزشی لە ڕۆژێکا چۆن بگا بە وەرگر. خۆتان ئەزانن کۆمەڵگەی کوردی هێدی هێدی لەگەڵ وەرزشا ئەیەوێ خۆی بگونجێنێ بەڵام هەندێک جار کۆمەڵێک زانیاریان پێگا کە زانیاریەکان پەرتەوازەیی و یاخود سەرلێشێوانێکی لای خەڵکی دروست کردووە. هەمیشە لە کوردسات گەڕاوین بەدوای ئەو کەسانەی کە باشترین و زانستیترین زانیاریەکان ئەگەیەنن. ئەمڕۆ لە ستۆدیۆی سپۆرت مەگەزین میوانداری بەڕێز مامۆستا ڕێبازی حەمە بچکۆلمان کردووە کە پاڵەوانێکی وەرزشی و ڕاهێنەری وەرزشی بووە لە کوردستان و ئێستاش لە ئەمریکا بەردەوامە و لە ڕێی سۆشیال میدیاکەی خۆشیەوە ڕۆژانە زانیاریە بەسوودەکان ئەگەیەنێ. مامۆستا ڕێباز بەخێر بێی. زۆر سوپاس سوپاس مامۆستا بۆ کاروان. ئامادەبوونت. سوپاس بۆ بەڕێزیشی و سوپاس خۆشحاڵین. بۆ هەموو من لایەک. تۆ ناسم لە نزیکەوە. پاڵەوانێکی وەرزشی بووی، ڕاهێنەر بووی، ئێستاش لە ئەمریکا هەمان شێوە بەردەوامی. جا بۆی بینەرەکان زیاتر مامۆستا ڕێباز بناسن بە کورتی تۆزێک لە مێژووی خۆتمان بباس کە. من و ناوم. تێکەڵ بوونت بە بەم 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 کارەوە. بەڵێ ڕێباز پێم ئەڵێن ڕێبازی حەمە بچکۆل کوڕی ڕاهێنەری ناوداری شاری سلێمانی و کوردستانم لە عیلەیەکی وەرزشیەوە هاتووم لە سەرەتای خوێندنەوە دەسم کردووە بە وەرزش و لە هەموو قۆناغەکانی خوێندنە بە بەردەوامی وەرزشم کردووە هەتاکو گەشتومەتە ئاستی کۆلێجی پەروەردەی وەرزش و ویستومە بە ئەکادیمیش لەوێ پەرە بەم بە خوێندنەکەم و لە دوای ئەوەشەوە ئەو تموحەی کە هەم بوو و زیاتر ئەمویست گەورە بم زیاتر ئەمویست فێر بم بۆیە ئەوەی کە ئەمویست لەو کاتەیە هەستمەکە لە کوردستان بەردەست نەبوو ژیانم وای کرد بکەومە دەرەوە و لە وڵاتی ئەمریکا جێگیر بم و لە ئەمریکاش بە هەمان شێوە لەسەر هەمان ڕێچکە بەردەوام بم و توانیم لەوێش بە هەمان شێوە وەکو ڕاهێنەرێکی وەرزشی بەردەوام بم و بە خوێنن بگەم بەو بەو ئاستەی کە ئەمەوێ و بە شێوەیەکی ئەکادیمی لەوێ ببم بە ڕاهێنەرێک کە بتوانم لە وڵاتی ئەمریکا جێگەی خۆم کەمەوە. چ بڕوانامەیەکت بەدەست هێناوە بۆ ئەم کارە لە ئەمریکا؟ لە کوردستان بەکالۆرۆست هەبوو لە وەرزشا و و بڕوانامەکانی ڕاهێنانیشی وەرگرتووە. لە کوردستان بەڵێ وەکو کۆلێجی پەروەردەی وەرزشی زانکۆی سلێمانیم تەواو کرد کاتێک کە چوومە وڵاتی ئەمریکا لەوێ پێویستی بە شەهادەی ناوخۆی وڵاتەکە بوو کە تا بتوانم بە شێوەیەکی formal بە شێوەیەکی ڕەسمی ئیش بکەم ئەو کاتە من نەمبوو بۆیە پێشنیاریان بۆ کردم کە شەهادەی ڕاهێنان وەرگرم لە وڵاتی ئەمریکا و توانیم شەهادەی master personal trainer وەرگرم لە وڵاتی ئەمریکا و پاشان بە شێوەیەکی ڕەسمی لە ناو هۆڵە وەرزشیەکانە وەکو ڕاهێنەرێکی ڕەسمی لە هۆڵە وەرزشیەکانە بەردەوام بم و خزمەت بکەم و بەردەوام بم لەسەر کارەکەی خۆم. بۆ ئەڵێی ڕاهێنەری وەرزشی ناڵێی ڕاهێنەری لەشجوانی؟ زۆر جوانە ئێمە لە کوردستان بە داخەوە هۆڵە وەرزشیەکان کە ئێستا بە خۆشحاڵیەوە کۆمەڵی هۆڵی زۆر زۆر هەیە بەڵام هەمووی لە یەک خاڵا کۆکراوەتەوە کە پێوتری هۆڵی لەشجوانی کە لە ڕاستیە ئەمە بەڕای من و بەڕای زۆربەی ئەو شتەی کە ئەتوانین ناوی لێ بنێین زانست ناوێکی ڕاست نییە چونکە لە ئەوەی کە سەردانی هۆڵە وەرزشەکانەکە هەموو کەس بۆ لەشجوانی ناچێت لەشجوانی توانین ئەو کەسانە ناو بنین لەشجوانی کە تەنها پاڵەوانێتی لەشجوانیەکەن یاریزانێکی تۆپی پێ یاریزانێکی باسکە یاریزانێکی هەموو وەرزشەکانی تر ڕاهێنانی ئاسن بەشێکە لە شێوازی ڕاهێنانەکانیان بەڵام لەگەڵ ئەوەشا زۆربەی زۆری ئەو کەسانەی کە سەردانی هۆڵە وەرزشیەکانەکەن کەسانێکن هیچ وەرزش ناکەن بۆ پێشبڕکێ وەرزشەکەن بۆ تەندروستی کەواتە خەڵک هەیە مەسەلەن کێشەی تەندروستی هەیە تۆ ئەمە ناتوانانی پێی بڵێ بۆ لەش جوانیە بۆ هۆڵی وەرزشی خەڵکمان هەیە وەرزش وەکو هیوایەتەکە ئەمەش پێی ناوترێت وەرزشی لەشجوانی. وەرزشی لەشجوانی ئەو کەسەیە کە ئەچێتە سەر هۆڵێکی کە وەرزشی لەشجوانیە کات و ئەچێتە سەر stage نمایشەکە بەڵێ بالضبط بۆ نمایشی لەش و کاری خۆی ببورە بەڵام ئەوەی کە هەمانە خەڵکی ئاسایی کە زۆربەی زۆرە توانم بڵێم بە پێی داتا لە سایە 99ی خەڵکانێک کە سەردانی هۆڵە وەرزشیەکان ئەکەن، خەڵکانێکن وەرزشکاری وەرزشی لەشجوانی نین، خەڵکی وەرزشە جیاوازەکان و خەڵکی ئاسایین. کەواتە لە ڕووی زانستیشەوە ئەمە تەنها هۆڵی لەشجوانی نییە، بەکارهێنانی ناوەکەش تا ڕادەیەک زانستی نییە، کەواتە هۆڵی وەرزشییە. بالضبط، ئێمە لە ئەمەریکا دوو جۆر هۆڵمان هەیە. باشە. بە شێوەیەکی گشتی. ئەوەی لە کە لێرە کوردستان هەیە هەیە ئەتوانین پێی بڵێین gym. باشە. بەڵام شتێکی کەشمان هەیە لە ئەمریکا کە گەورەترە، قەبارەکەی گەورەترە، زیاتر شتی تایە کە ئەنجام بیرێت تەنها وەرزشکردن نییە پێ وترێ health club ئەگەر بیکەین بە کوردی ئەتوانین بڵین هۆڵی تەندروستی. چونکە بەس تەنها ڕاهێنان نییە شوێنی ڕاهێنانی تایە شوێنی خزمەتگوزاری مەساجی ڕاضی تایە شوێنی خزمەتگوزاری تەندروستی وەرزشی تایە دوای پێکان گەڕانەوەی تەهیلە تەهیل بالضبط یعنی کۆمەڵێک شتی گەورەی تایە هۆڵی باسکەی تایە بالەی تایە یعنی کۆمەڵگەیەکی وەرزشیە بەسەر یەکەوە ئەمە زیاتر ئەتوانین ناوی بنین هۆڵی تەندروستی بەس ئەوەی کە لێرە هەیە تەنها ناونراوە هۆڵی لەشجوانی بەڕای من خۆی لە خۆیان ناوەکەی غەڵەتە. باش بەڵام هەبوونی کارێکی باشە دەرگاکاتەوە بۆ خەڵکێکی زۆر کە وەرزش بکە ئەکرێ لەشێکی تەندروست جیا بکەیتەوە لەگەڵ لەشێکی جوانە؟ بە تەئکید. چۆن ئەمە دیاری کەین؟ هەموو لەشێکی جوان تەندروست نییە. وەرزشکارێکی لەش جوانی کە لەوانەیە لە سەیا point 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 ئۆی خەڵک بگاتە ئەو مەرحەلەیە جوانترین لەشی پێوەی بەلایەن لەلایەن زۆر کەس کە بە حساب لەشێکی ماسولکەی وشکە و هیچی لاوەچە لەسەر stage یش مەدالیا بەدەست بێنێ. بالضبط بەڵام لە ڕووی تەندروستیەوە لەوانەیە تەندروست نەبێ. تەندروست نەبێ. ئەمە وای لێکردووە کە لەم ساڵانەی دواییە بە کورتی لەسەر ئەمە قسە بکەین کە چەند پاڵەوانێکی وەرزشی بە مردنی لەناکاو هیچ پەیوەندی بەوە هەیە؟ بە تەئکید. وەرزشی خۆی یەک شتمان بیر نەچێ وەرزشی پێشبڕکێ لە هەموو وەرزشەکانا وەرزشێکی زۆر تەندروست نییە. کەسانێک نین کە بە گشتی ئەتوانم بڵێم ئەگەری حاڵەتی لەناکاو ئەگەری حاڵەتی نەخوازراو زیاترە لە چاو خەڵکی ئاساییە بە هەموو وەرزشەکانەوە مەسەلەن با ئێمە باسی وەرزشی تۆپی پێ بکەین یاریزانێکی تۆپی پێ ئاسانتر ئەگەری هەیە قاچی پشکێ وەک لە یاریزان لە کەسێکی تر کە وەرزش نەکا لەبەرەوەی شتەکە خۆی لە خۆیان ئەگەری ڕسکی پێکان زیاترە وەرزشی لە ژوانیش بامان شێوەیە بەڵام وەرزشی لەشجوانی ئەتوانین ئێمە ناوی بنێین بۆ پێشبڕکێ وەرزشێکی تەندروست نییە. باشە پرسیارەکە لێرە ئەوەیە وتمان هۆڵەکان زۆرن و ڕاهێنەریش زۆرە بەڵام کە کەسێک ڕۆکاتە هۆڵێک چۆن زانیاری وەربگرێ چۆن ئەم کەسە بە تەندروستیەوە بێتە دەرەوە؟ چۆن تەندروستی بەدەست بێنێ لەگەڵ لەشێکی تەندروست و لەشێکی جوان؟ یەکەم شت کاتێک کە ئەچیتە هۆڵی وەرشی پێویستە ئامانجەکەو دیاری کەی بۆچی ئەچیت؟ باشە. هیوایەتە؟ تەندروستیە؟ پێکانێکە هەیە تێ خۆ چارەسەر کەی یاخود پاڵەوانێتیەکەیت؟ زۆربەی کەسەکان بۆ لەشڕێکی و بۆ دابەزاندنی کێش ئەچن بە نموونە ئەگەر ڕێژە زۆرەکەی وەرگریت. لەم کاتەیا پێویستمان بە دوو شتە، دۆزینەوەی ڕاهێنەرێک کە بتوانێت بە ڕاستی یارمەتی و با، ئەگەر ئەوەش نەبێت ئێستا تەکنەڵۆجیا زۆر ئاسانە لە هەموو کەس تەکنەڵۆجیای بەردەستە، ئەگەر نەشتوانیت لە ڕێی ڕاهێنەرێکی ئێرەوە زانستی یاخود زانیاری تەواتی وەرگری دنیا فراوان بووە بە کلیکێک زۆر شت هەیە زۆر سادەیە ئەتوانی بەدەستی بێنی کە زانیاریەکی ئەوەنەو هەبێ بتوانی بە چ شێوازێک و بە چ ڕێگەیەک ڕاهێنان بکەیت تاکو تەندروست بیت. ئەنجا لەمە پێویستە بوەستین ئەو کەسانەی کە زانیاریان لێ وەرەگرن کێن؟ ئێستا کۆمەڵگەی کوردی بەڕاستی لە سۆشیال میدیا زانیاری زۆر یەتە بەردەست لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک پێتەڵێن بەیانیان نان مەخۆ بەیانیان نان بخۆ شەوان نان مەخۆ شەوان نان بخۆ ئەم خواردنە بخۆ ئەمە مەخۆ ئەمەشمان هێناوە کە قسەی لەسەر ئەکەین دوایی چۆن ئەوە لێ جیاکەنەوە ئەو کۆمەڵە زانیاریە شپرزەیی کە لە ناو کۆمەڵگا دروست بووە. بەداخەوە سۆشیال میدیا ئێستا کارێکی کردووە ئەتوانی باشترین زانیاری تیا وەرگری ئەتوانی خراپترین زانیاریشی تیا وەرگری نەک لێرە لە هەموو دنیای بە هەمان شێوەیە بەڵێ بەڵام ئێمە چۆن بتوانین زانیاری ڕاست وەرگین ئاستی ڕۆشنبیری کەسەکە زۆر گرنگە و لەگەڵیشیا ئاستی تەندروستی وەرزشی خەڵکی ئێمە بە تایبەتی لە وڵاتی ئێمە خەریکە وەرزش گەشاکە بەڵام خەڵکی وڵاتی ئێمە هێشتا ڕۆشنبیری وەرزشی ئەوەنە بەرز نییە تاکو بتوانین تەقەبولی هەموو نەوعە زانیاریەک بکەین بەڵام ئەوەی کە گرنگە گەڕانی شەخسیە کەسی بە دوای سەرچاوی ڕاستە سەرچاوی زانستی یعنی ئێستا سۆشیال میدیاوای لێ هاتووە کە من هەموو قسەیەکەکەم یاخود کەسێکی کە قسەیەکی کاکە باشترە بە دوای ڕاستی بابەتەکەیا بچی چۆن بزانی ڕاستەکان لێک جیاکەینەوە؟ ئەمە پرسیارێکە. پرسیارەکە تریش ئەوەیە ئایا هەموو سەرچاوە کوردییەکان لاوازن؟ ئەکرێ وا بەداخ بڵێین؟ پرسیارێک بەوەشە بەستمەوە، بەڵێ. ئایا کۆمەڵگەی ئەمریکی لە سۆشیال میدیاوە زانیاری وەرەگرن یا خۆیان بەدوای search ە ڕاستەکانا ئەگەڕێن؟ ئێمە چی بکەین؟ زمان زۆر کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە، ئێستا تەوێ سەرچاوەی باشت دەستکەوێ بڵێیت و نەڵێی باشترین زمان زمانی ئینگلیزییە. باشە. بڵێیت و نەڵێی کەسێکی ئەمریکی کەسێکی کە زمانی ئینگلیزی بزانێت ئاسانتر ئەتوانێت دەستی بگا بە زانیاری وەک کەسێک کە زمانی جیاواز بێت. بە تایبەتی ئێمە لە بابەتی وەرزشییە و لە بابەتی تەندروستیشا ئەتوانم بڵێم بەڵام زیاتر وەکو بابەتی وەرزشی تەنانەت لە کۆلێجی پەروەردەی وەرزشیشا زانیاری بە زمانی کوردی زۆر بە ئاسانی بەردەست نییە ئەوەی کە هەیە تەرجومەی عەرەبیە یاخود تەرجومەی ئینگلیزیە و جارێکی کە تەرجومە کراوەت و ئەخرێتە سەر زمانی کوردی عادەتەن لە تەرجومەشا یەکەم کاتی پێویستە کتێبێک لەوانەیە تا دە ساڵ پ ساڵ پێش ئێستا دروست کرابێت و نووسرابێت لە وڵات بە ئینگلیزی دوای دە ساڵ پ ساڵ کە تەرجومە ئەکرێت زانست مەجای گۆڕانکاری زۆری تایە update ی زۆر update ی زۆرە بە معدل بە کۆمەڵێک زانست هەیە بە تایبەتی ساڵ بە ساڵ گۆڕانکاری تیا ئەکرێ زانیاری زانست. دە ساڵ پێش ئێستا ئەکرێ ئێستا گۆڕانکاریەکان. بە دڵنیاییەوە ئەکرێ چونکە زانست. ئەوی cancel کردبێتەوە. زۆر جار بەڵێ بالضبط زانست ئەمساڵ شتێک ئەڵێ لەوانەیە دوای پێنج ساڵی کە شتێکی کە بڵێ کاتێک کە ئەم سەرچاوەیە گاتە دەست ئێمە لەوانەیە لە دنیای دەرەوە باوی نەمابێ بۆیە زمان یەکەم شتە کە بتوانین سەر زمانی ئینگلیزی تا ڕادەیەک زمانی عەرەبی سەرچاوەی باشترمان دەستکەوێ وەک لە چاو زمانی کوردیە. ئەکرێ ڕاهێنەرێکی وەرزشی تەواوی زانیاریەکان بە ئەوەی کە پزیشکێکی وەرزشی ئەیە یاخود پزیشکێکی گشتی ئەیە؟ بە ڕای هەرسێکیان تەواوکەری یەکن. هەر کەس هەموویان تەواوکەری یەکن. پزیشکێک کە بێ بە پزیشک ئەتوانێ پسپۆڕی لە یەک بوارا وەرگرێ. باشە. ناتوانێ لە هەموو بوارەکانا بڵێ من پزیشکی دڵ و نازانم چاو و باشە. هەموو مێشک و هەم دەمار و مێشک و ئەوانە. دەمار و هەموو شتێکم. ڕاهێنەریش بە هەمان شێوەیە. من ڕاهێنەرێکی وەرزشیم پسپۆڕیم لە بوارێکا هەیە بەڵام ناتوانم لە هەموو بوارەکانی وەرزشا کەسێکی سەرکەوتوو بم یاخود توانم فرای هەمووی بکەم چونکە وەرزش زۆر فراوانە کۆمەڵە زانستی زۆری تایە لەگەڵیشە پەیوەستە بە تەندروستیەوە پەیوەستە بە زانستی بایۆمیکانیکەوە پەیوەستە بە زانستی خۆراکەوە یعنی تۆ ئەم هەموو شتە بە سەریەکەوە ناتوانانی لە یەک کەسا بە تەواوەتی مەوجود بێت بتوانێت زۆرترین زانیاری و باتێ باش ئەم کۆمەڵە خۆراکە کە ڕۆژانە لە ماڵەوە بەکارێ هێنین و ڕۆژانە لە سۆشیال میدیاشەوە یەتە بەردەستمان پێمان دەڵێن ڕۆژێک پێمان دەڵێن ئەم سێوە مەخۆ ڕۆژێک پێمان دەڵێن ئەم تۆستە مەخۆ ئەم پەتاتێ مەخۆ ئەم شەکرە مەخۆ مشتە مەخۆ پێم خۆشە بە کورتی لەسەر هەریەکیان قسە بکەین بە گشتیش باسی ئەو بکەین ئێمە چی بخۆین چی نەخۆین؟ پێشەکی هەموو شتێ بخۆین یا هیچ شتێ نەخۆین؟ زۆر جوانە من کە باسی خۆراکەکەم وەکو ڕاهێنەرێکی وەرزشی باسی خۆراکەکەم کە بەشێک لە ڕاهێنانی لە ڕاهێنەری وەرزشی ئەو ئەو مادانی کە پێویستە بیخوێنی زانستی خۆراکە باشە بەڵام من ناتوانم وەکو پسپۆڕێکی خۆراک قسە بکەم. باشە. لە وڵاتی ئەمریکا کەسێک کە پسپۆڕی خۆراک بێ کە بیەوێ بەرنامەیەکی خۆراکی بۆ کەسێک دانێ پێویستە ماستەری هەبێت واتە چوار ساڵ خوێننی زانکۆی خوێنە بێت باشە. بەکالۆریۆس دوو ساڵیش ماستەری خوێنە بێت ئنجا ئەم کەسە بە ڕەسمی ئەتوانێ پڕۆگرامی خۆراک بۆ کەسێک دانێت ڕاهێنەرێکی وەکو من هەموو زانیاریەکانم وەرگرتووە هەموو زانیاریەکانم خوێنوە بەڵام تەنها بۆم هەیە بە ڕێگا یاسایەکە زانیاری پێشکەش کەم بە ئەو فێرخوازە ئەو client ەی کە هەمە و ئەوەی کە پێویستە و کە ئەوەی کە ئەیزانم وەکو زانیاری بیەمێ نەک پرۆگرامێکی خواردنی بۆ دانێم چونکە ئیشی من نییە. کەواتە هەموو ڕاهێنەرێک لە هۆڵەکانی وەرزشیا ناتوانێت کۆرسی خۆراکی هیچ بنووسێ؟ ڕاهێنەرێک ناتوانێ. هەمووشی ئەینووسێ. هەمووشی لە کوردستان ئەینووسێ. من باسی لایەنی زانستی قانونی بۆ کەم لە ئەمریکا ئێمەی ڕاهێنەران بۆمان نییە بۆتان بە نییە هیچ بینووسن. شێوەیەک کۆرسی خواردن بۆ هیچ کەسێ بنووسین. پسپۆڕێکی خۆراکی لە هۆڵەکانی ئەوێ هەیە کۆرسەکە بنووسێ کە لەشجوان نەبێ؟ بە تەئکید ئەو کەسەی کە پسپۆڕی پسپۆڕی خۆراکییە خۆراکییە لەشجوان بە خوێنن نییە. بووە لەشجوان بە خوێنن بە خوێنن بووە بۆ ئەو ئاستە. ئێستا وای لێ هاتووە کەسێک لەشی جوان بێ لە هۆڵێکا مامۆستای ئەو هۆڵە بێ کۆرسی خۆراکەشی لێ وەرەگیرێ. بەداخەوە من خەڵکە ناسم لە کوردستان لەسەر social media خواردن دروست دەکا کۆرسی خواردن نەنووسێ یعنی خواردنی دروست دەکرد بۆ بۆ جوانی ئێستا کۆرسی خواردن دایە. ئەوە یەکێکە لە زانیارە نادروستەکان. زۆر ڕاستە زۆر نادروستە. باش ئەمانە ڕۆژانە پێمان دەڵێن. بەڵێ. بیخۆ مەیخۆ کامیان بخۆ کامیان نەخۆ بێ ئەوەی بزانێ من ستایلی ژیانم چۆنە. ڕاستە. من نووستنم چۆنە پشووم چۆنە ڕاستە. کارم چۆنە وە وەرزشەکەم چۆنە؟ لە دنیای زانستی خۆراکا چەندین جۆر شێوازی diet هەیە شێوازی خۆراک هەیە کە پەیڕەوە کرێت لە دنیاە بە تایبەتی ئێستا هەرێکی جۆرە ناوێکی لێنراوە keto diet مان هەیە carnivore مان هەیە Mediterranean مان هەیە زۆر زۆر شێوازمان هەیە باشە هەریەکە و ئامانجێکی هەیە بەڵام ئێمە کامیان هەڵبژێرین باشترین شێوازی diet باشترین شێوازی خۆراک ئەو شێوازەیە کە لەگەڵ شێوازی ژیانتا بگونجێت کە بتانی بەردەوام بیت باشە کە بتوانیت ڕۆژانە بۆ ماوەیەکی درێژ بەردەوام بی کە بتوانی ڕۆژانە بە شێوەیەکی ئاسان هەچ خواردنێکە بێ بەردەسێ بێ. بەردەسێ بێ لە شیرەوە دەست پێکەین هەتا مناڵین پێمان دەڵێن شیر بخۆن ڕاستە. کە گەورە ئەبین بۆی کێشمان زیانەکا هەندێک پێمان دەڵێن شیر مەخۆ ئێستا چی بکەین؟ ئەگەر باسی کێش زیاکردن و کێش کەمکردن کەین تەنها یەک خۆراک نییە بەرپرس بێ لەوە باشە. هیچ خۆراکێک کە لەسەر ئەم مێزە داوناوە بەرپرس نییە لەوەی کە کێشە زیاکا یەکی کێش یاخود کێشێک کەم کا باشە. بە ئەوەی کە ئەگەر لە منە پرسی من پێ دەڵێم ئەگەر هەموو بە کالۆرێکە جیای کەیتەوە. بە کالۆرێکە توانین جیای کەینەوە بەڵام هەموو یەکێ لە خۆراکێک ڤیدیۆکانا باسی وا کە لە ڕۆژێک بۆ نمونە تۆستێکم خواردووە چەند کالۆری وەرەگرم؟ 100 کالۆری بێ با وای ئەگەر دانێین. هەنگوین بکەین بەسەرا؟ وا بوو بە 150 کالۆری. ئەگەر پەنیر بکەین بەسەرا؟ بوو بە 200 کالۆری 250 کالۆری. بەمە ئەگەر پەنیر و هەنگوینی لەگەرا لەگەڵا بێ چەند کالۆریە؟ با بڵێین 250 با کالۆری بڵێین 200 تەقدیرە چونکە ئەم شتە لە ساسە باشە بەڵێ. ئەگەر چایەک بخۆین کوپێ چا بە شەکرەوە؟ کوپێک چا خۆی کالۆرەکەی زۆر کەمە ئەگەر 5 غرام شەکریشی تێکەین لەو کاتەیە تقریبان کالۆرەکەی بێ بە 20 25 چونکە هەموو غرامێک کاربۆهایدرایت 4 کالۆری مانیاتی تۆ وا بڵێین 25 سی کالۆری لەگەڵ 250 بوو بە 280 ئەمە تۆستە بۆرەکەیە ئەگەر تۆستە سپێکەی بێ؟ کالۆریەکەی ئەونە جیاوازی نییە فۆ زۆری زۆری فەرق نییە. زۆر جیاوازی نییە. ئێستا نزیک بووینەتەوە لە 280 کالۆری. باشە. باشە چی کەمان هەیە کالۆری زیاترمان باتێ؟ شیرەکە. عادەتەن ئێمە ئەگەر باسی کالۆری بەرز کەین خواردنی سێ ڕەگەزی خۆراکیمان هەیە. باش. کاربۆهایدرایت، پرۆتین، چەوری. باشە. کاربۆهایدرایت و پرۆتین کالۆریەکانیان بەقەیەکە هەموو غرامێک چوار کالۆریمانەتێ بەڵام چەوری بۆ هەر غرامێک نۆ کالۆریمانەتێ واتە حسەی ئەسەد بەر چەوریەکەوێت هەموو غرامێک لە کاربۆهاید لە چەوری تقریبا دوو جار و ڕبع کالۆری زیاتر تیا لە پرۆتین و کاربۆهایدرایت ینی چوار بە نۆ چوار چوار نۆ پرۆتین و کاربۆهایدرایت چوار کالۆری چەوری نۆ کالۆری ئەلکهول لە بینی هەردووکیانایە مەشروبات حەو کالۆری تایە بۆ هەر غرامێک. مامۆستا ڕێباز ئەگەر من ستایلی ژیانم لە وەرزش دوور بێ کارەکەم بۆ نمونە مەجای وەرزشی نەیاوم بەڵام ئەم کارەشم وەکو وەرزش نییە ئێستا بۆ نمونە من تۆ گەر یەک سەعات دێرە بۆستین وەکو ئەوە نییە یەک سەعات وەرزش بکەین وانە وزەشمان سەرف کردووە کالۆریمان سووتانووە ئەکرێت تۆ پێم بڵێی ڕۆژەکە بۆ ئەوەی کالۆری پێویست وەربگری ئەلەما چی و چی بخۆم؟ وەکو باسمان کرد ئێمە کۆمەڵێک شێوازی پرۆگرامی خۆراکیمان هەیە. بۆی لەشم لە وەزنی خۆما ڕاگرێ بە نمونە 75 کیلۆ بوو 78 کیلۆ بوو. ئێمە لەو حاڵەتەیە کۆمەڵێک هاوکێشەی زانستیمان هەیە. باڵا و کێش لەگەڵ تەمەنێ لەگەڵ ڕێژەی چالاکی ڕۆژەکە و ئەمانە بە هەمووی بەسەریەکەوە هاوکێشەیەکمان هەیە لە کۆتایی یا شتێکمان بۆ دەرەچێت پێوترێت TDEE بە ئینگلیزی پێوترێت Total Daily Energy Expenditure شتێکی تەقدیریە واتە گەر بیکەین بە زمانی کوردی ئەو کالۆریەی بە تەقدیر ڕۆژانە تۆ سەرفیەکەیت بێ ئەوەی هیچ شتێ بکەیت بێ ئەوەی هیچ جوڵەیەکە هەبێ. بەپێی ئەم هاوکێشەیە پرۆگرامی خۆراکی دانرێت مەسەلەن بۆ نمونە کۆمەڵێ شت فاکتەر هەیە وا کات تۆ کالۆری زیاتر پێویست بێ یاخود کەمتر ڕێژەی جوڵەکە و زۆر زۆر کاریگەری هەیە تەمەنە لە هەمووی گرنگتر ڕێژەی ماسولکە چەند ماسولکە لە لەشتایە هەتا ڕێژەی ماسولکە بەرزتر بێت تۆ ئۆتۆماتیکی کالۆری زیاتری پێویستە هەتا ڕێژەی ماسولکە لە لەشتا کەم بێ و چەوری و زیاتر بێ بە پێچەوانەوە بۆیە ئێمە کاتێک کە ئەمانەوێت کەسێک وا لێ بکەین کێشی کەم کات باشە چیمان پێویستە چیمان پێویستە بەرزکردنەوەی ڕێژەی ماسولکە باشە ئەمە یەکەم کەواتە ئەمە شوێنی کلیلە. cardio شەگرێتەوە لە cardio باشترە ئەمەوێ ئەو پرسیارەش بکەم cardio باشە بۆ دابەزاندنی کێش یا یاری بە ئاسنەکان ئەمە خاڵێکە تاکو ئێستا لە کوردستان ئەتوانم بڵێم 100% بە پێچەوانە ڕۆیشتووە باشە با ئێمە نمونەیەک بێنینەوە باشە ئێمە مانەوێت کێشمان کەم کەین. بەڵێ. ئەتەوێت کاتی بیکەی یاخود بەردەوام بیت بۆ ماوەیەکی دوور و درێژ نەتیجەکە و ئەگەر تۆ ئەتەوێت کە کێشی لەشێ کەم کەیت چی بەرپرسە لێی بە گشتی ڕۆژانە چەند کالۆری پێویستە چەند وەرەگریت باش ئەم باڵانسە ڕاگرە بۆ نمونە ئەو حساباتی کە باسمان کرد تۆ پێویستی بە 2000 کالۆریە 1800 کالۆری وەرگرە تۆ 200 کالۆری نوقسانە لەم بینەیە ئەگەر هەفتەیەک حەو ڕۆژ بەردەوام بێت حەو 200 کالۆری ئەکاتە چەند 1400 کالۆری تۆ بەمە بە بەردەوامی بۆ هەموو 3000 کالۆریە کە کەمتر وەرەگرت لە کێشی لەشە ئۆتۆماتیکی نزیکەی نیو کیلۆ کەمەکەی لە ماوەی دوو هەفتەیە ئەمە باڵانسی کالۆری ئەگەر ئەم خواردنانەش خۆی بە نموونە هەرچی خواردنێک هەیە بیخۆی هەرچ خواردنێک بەڵام ئەو کالۆری کە وەری ئەگری کەمتر بێ لەوەی کە کە پێویستە کە سەرفیەکەی بالضبط ئەگەر کالۆریەکە بەرزکەیتەوە باڵانسەکە پێچەوانە ئەبێتەوە لەم کاتەیە ئێمە کێشمان زیاد بێت چیمان پێویستە بیکەین بۆ ئەوەی باڵانسی ئەم کالۆریە بکەین زیاتر جوڵە ئەمە شتێکە ئەتیادی کالۆری عفو cardio ئەم باڵانسەوە بۆ ڕێکەخا بەڵام بە ماوەیەکی کاتی تۆ بۆ نمونە ڕۆژانە وتمان 2000 کالۆری پێویستە 2000 کالۆریش ئەخۆیت cardio کەی لەوانەیە 300 کالۆری سەرف کەی ئۆتۆماتیکی یەیتە خوارەوە تۆز لەم کاتەیە 300 کالۆری نوقسانە لەوانەیە وەزن کەم کەیت بەڵام هەز ڕۆژێک ئەم ڕاهێنانی cardio و نەما و ئەو هەمان خواردنە هەبوو تۆ گەیتە 2000 کالۆری کەواتە کێشە وەستێ ئەی ئێمە چی بکەین بۆ ئەوەی بەردەوام کێشمان کەم کات کاتێک وانە کێشمان کەم کات چی بکەین ماسولکە زیاکەین کلیلەکەیە ماسولکە بۆ هەموو پاوەنێک لە کێشی لەش لە ماسولکە ئەگەر لە ڕۆژێکا هیچ نەکەیت بەس دانیشیت ئۆتۆماتیکی 6 کالۆری پێویستە واتە ئەگەر من 20 پاوەن کە کاتە نزیکەی 8 کیلۆنی و 9 کیلۆ ماسولکەم لە تۆ زیاتر بێت ئەگەر هەشت پاوەن زەربی شەشی کەین ئۆتۆماتیکی 48 کالۆری لە تۆ زیاتر سەرفەکە مەگەر لە ماڵەوە لەسەر جێگایەک دانیشم ئاوە بێ هیچ شتێ. باش من پێم باشە نمونەیەک وەربگرین ژیانێکی ئاسایی کەسێک و لەگەڵ ئەم خواردنە بینەوە لەیەک بزانین ئەگەر کێشمان دابەزێنین کام جۆرەیان بخۆین کامیان کەمتر بخۆین بەڵام پشوویەک وەرەگرین باشە زۆر باشە پشوویەکی کورت وەرەگرین دواتر لەگەڵتان بەردەوام دووبارە سڵاوتان لێبێ گوێمان لە زانیارەکانی مامۆستا ڕێباز بوو و با یەکێک لە کورتە ڤیدیۆکانی ببینین کە لە سۆشیال میدیای خۆی بڵاوی کردوتەوە بزانین ئەو زانیارانە لەوێ چییە و ڕێژەی وەرگر و بینەر لای ئەو feedback ەکەی چیە لای خۆی با کورتە ڤیدیۆیەک ببینین. کام شێوازی ڕاهێنان گونجاوە بۆ ئافرەتان و جیاوازی چییە لەگەڵ پیاوان؟ بە گشتی جیاوازییەکی ئەوتۆ نییە لە ڕاهێنانکردن لە بەینی ژن و پیاوان، بەڵام وەک ئەزانین ژنان زیاتر پشت بە ڕاهێنانی cardio ئەبەستن بۆ کەمکردنەوەی کێشی لەشیان، کە لە ڕاستیا ئەمە هەڵە گەورەکەیە. بۆ ئێستە و داهاتووش ڕاهێنانکردن بە کێش باشترین و کاریگەرترینە و شێوازێکی جوانترە بە پەیکەری لەشەوە بۆ تەندروستی و کەمکردنەوەی ڕێژەی چەوری هەمیشە باشترینە و ڕاهێنانێک نییە تایبەت بە ڕەگەزێکی دیاریکراو، بەڵام هەندێک جیاوازی لە شێوازی ڕاهێنان و خواردن ئەکرێ کاریگەری باشتری هەبێ لەسەر خانمان بەهۆی زۆری ڕیشاڵی ماسولکەیی لە جۆری یەکەم لە خانمانا ڕاهێنانکردن بە تکراری بەرز ئەکرێ باشتر بێ بۆ گەشەی ماسولکە و بەهۆی زۆری ڕێژەی هۆرمۆنی ئیسترۆجین لە خانمانا ئەکرێ پشووی بەینی سێتەکان و مەودای یەکەی ڕاهێنانەکان کورتتر بێت چونکە توانای ساڕێژبوونەوەی ماسولکەیان خێراترە لە پیاوان و توانای بەرگەگرتنیان زیاترە بەهۆی زۆری ڕیشاڵی ماسولکەیی لە تایپی یەک. خانمان ئەکرێ زیاتر سوود لە خواردنی چەوریە سوودبەخشەکان وەربگرن بۆ بەرهەمهێنانی وزە لە کاتی ڕاهێنان نەک کاربۆهایدرەیت. بەهۆی جیاوازی هۆرمۆن لە نێوان هەردوو ڕەگەز، هەرگیز لەشی ئافرەت بە سروشتی وەکو پیاوی لێ نایەت. کەمبوونەوەی ڕێژەی چەوری و نزمبوونەوەی هۆرمۆنی ئیسترۆجین و بچووکبوونەوەی قەبارەی سنگ لە ئافرەتانا هەرسێکی پەیوەندی ڕاستەوخۆی بە یەکەوە هەیە و زۆربەی کات خانمان کێشەی زۆری ڕێژەی چەوریان نییە بەڵکو کێشەی کەمی ڕێژەی ماسولکەیان هەیە و لە کۆتاییا بەپێی توێژینەوەیەک لە American Journal of Pediatrics پەیوەندی ڕاستەوخۆ دەرەخا لە بەینی چالاکی وەرزشی دایکان و چالاکی مناڵەکانی دایکانی چالاک واتە مناڵی چالاک و تەندروست کەواتە باوکان گەر مناڵی تەندروستێ ئەوێ کات بۆ هاوسەرت دروست کە تا گرنگی با بە وەرزش. یەکێک لە کورتە ڤیدیۆکانمان بینی مامۆستا ڕێباز زۆر تەئکید لەوە ئەکاتەوە کە جیاوازی تاکەکان یاخو فروقاتی فەردی زۆر گرنگە کاتێک زانیاریت مامۆستا لەم ڤیدیۆیە باسی ئافرەتان و پیاوانی شەکەیت کەواتە و زانیارانی کە ئەدرێ ئەبێ ئەم جیاوازیە دروست کا. بۆچی لە ڕووی زانستیەوە ئەمە باسەکەیت؟ بە دڵنیاییەوە نەک هەر لە بەینی ئافرەت و پیاوە، لە کاتی وەرزش کردنا کۆمەڵێک فاکتەر هەیە کە وا ئەکا کاریگەری هەبێت لەسەر شێوازی ڕاهێنانەکە و لەسەر ئەدای ڕاهێنانەکە و تەمەن، ڕەگەز، ئاستی وەرزشی کەسەکە، جینات، ئاستی وەرزشی کەسەکە، ئاستی وەرزشی ئەو کەسە چەند وەرزشی کردووە پێش تەمەنی وەرزشی کەسەکە باوا بڵین تەمەنی وەرزشی کەسەکە ئەمانە بە هەمووی بەسەر یەکەوە زۆر کاریگەری هەیە لەسەرەوەی تاکو بتانی پرۆگرامێکی ڕاهێنان بۆ کەسێک دانین. منێک 20 ساڵ ڕاهێنانم کردبێت لەگەڵ کەسێک کە یەکەم ڕۆژێتی یا ساڵێک ڕاهێنانی کردبێت جیاوازە منێک تەمەنم سی ساڵ بێت لەگەڵ یەکێکی 20 ساڵە کە گەنجێکە جیاوازە یعنی کەسێک ڕاهێنان بۆ پێشکەوتن بۆ ئاستی پێشکەوتن بکات و بۆ پاڵەوانێتی بیکا لەگەڵ کەسێکا کە من بۆ ڕاهێنان بکاوەکو من بۆ تەندروستیم هەمووی ئەمانە جیاوازیان هەیە. ئەگەر ستایلی ژیانی. ژنێک و پیاوێک وەکو یەک بێ لە یەک ماڵە بەڵام لە هەر لە هەمان کاتە هەردووکیان وەرزش بکەن لە یەک ڕاهێنەر چۆن جیانەکەیتەوە ئەبێت چۆن حسابیان بۆ بکرێت هەردووکیان یەک ئامانجیان هەبێ هەردووکیان یەک ستایلی ژیانیان هەبێ هەردووکیان لە یەک تەمەنان بەڵام هۆرمۆنی ژنان لەگەڵ هۆرمۆنی پیاوان جیاوازە. بە دڵنیاییەوە ئێمە یەکەم شت بۆ هەموو ئەنجامێک کە بمانەوێت لە لە وەرزشا بەدەستی بێنین کۆمەڵێک هۆکار هەیە کە بە هەمویان بەسەرێکەوە کارەکەنە سەرەوەی کە لە کۆتایە نەتیجەیەکمان بنێ هۆرمۆنێکێکە لەو شتانە ڕەگەز وەکو باسمان کرد یەکێکە لەو شتانە خۆراکەکە و ئیسراحەتەکە و ئەستایڵی ژیان کە باسی کرد ئەگەر هەموو یەک شت بێ بەڵام بمانەوێ نەمانەوێت لەشی پیاو مەسەلەن بەهێزترە خوای گەورە فیسۆلۆجیای لەشی پیاوی وا دروست کردوە بەهێزتر بێت لە ئافرەت لە زۆر شتە بەرگەی ڕاهێنانی کەمترەگرێت لە چاو ئافرەتە چونکە ئێمە دوو جۆر ڕیشاڵی ماسولکەییمان هەیە ڕیشاڵی ماسولکەی شێوازی یەکەم لە ئافرەتانە زیاترە کەمەواکە ئافرەت توانێت زیاتر بەردەوام بێت لە کامیان زووتر کێش دائەبەزێنن ئەگەر هەموو پیاوان پیاوان زووتر دایان بەڵێ هۆکارەکەی چیە وەکو باسمان کرد ڕێ زۆری ڕێژەی ماسولکە لە لەشی پیاوە عادەتەن بەرزترە لە ئافرەت ئەمە یەکێکە لەو هۆکارانەی کەواکە بە ئاسانتر کێشداگریت هۆرمۆنی تستاسرۆن کە لە بە هۆرمۆنی نێرەکی هۆرمۆنی پیاو ناسراوە ڕێژەکەی بەرزە لە پیاوە نزمە لە ئافرەتە ئەمەش هۆکارێکە بۆی کەواکات ئاسانتر پیاو بتوانێت چەوری کەم کات و ماسولکە زیاکات وەکو باسیشمان کرد کلیلی کێش کەمکردن کۆمەڵێک شتە، ڕێکخستنی خۆراکە، شێوازی ژیانتە، بەرزکردنەوەی ڕێژەی ماسولکەیە کە بۆ ئەم حاڵەتە بۆ پیاو بەدڵنیایەوە ئاسانترە بۆیە نەتیجەی کێشداگرتنیش بۆ پیاو ئاسانترە لۆک لە ئافرەت. باشە ئەی گەر بۆ خواردن باسی کامیان زیاتر قەڵەوە بن؟ کێشیان زیاکە ئەوتمان بە مەشقەکە پیاوەکە زیاتر زووتر دائەبەزێ بەڵێ. ئەی لە وەرگرتنی خواردنە؟ هەردووکیان وەکو یەکن چونکە لە کۆتاییا باڵانسی کالۆرەکی کە باسمان کرد لە پێشا ئەوە بەرپرسە لەسەرەوەی بەڵام ژن کەمتری پێویستە لە کالۆری لە وەک لە پیاو بە تەئکید ئێمە باسی ئەوە کەین خۆ چەنێ پێویستە ئەگەر بڕی ئەو کالۆری کە پێویستە بیخۆیت نە کێش زیاکە نە کێش کەمەکە بەڵام لە هەردوو حاڵەتەکە ژن بی یا پیاو کالۆری کەمتر وەرگرە کێشی کەمەکە کالۆری زۆرتر وەرگرە کێشی زیاکە کەواتە ئەگەر باڵانسی کالۆری ڕاگرین لە بینی ژن و پیاوە هەردووکیان بەکو یەک بخۆن بەو شێوازی کە لەشێ پێویستێتی نە کێش زیاکە نە کێشی کەمەکە شێوازی خۆراک بۆی هەیە. باشە با شێوازی خۆراک باس کەین. شێوازی خۆراک بۆی هەیە عادەتەن ئێمە ڕێنمایی ئەو کەساناکەین بۆ نمونەکە ئەیانەوێت کێش کەم کەن باشە. ئەو ڕەگەزە خۆراکیەی کە پێویستمانە عادەتەن سێ ڕەگەزە زۆرترین خۆراکیەکە. زانیاریەکان بۆ کێش کەمکردنە. خەڵک لێرە زۆر بەدەستەوە ناڵێن لە دنیا ئێستا چونکە شێوازی ژیان وای لێ هاتووە. ڕاستە. ڕێنمایی ئێمە عادەتەن وایە یەکەم جار پێویستە ڕێژەی پڕۆتین لە خواردنا بەرزکەینەوە. بەرزی کەینەوە. بەڵێ. ئەوەی پڕۆتین لە چیا هەیە لە گۆشتا هەیە لە سنگی مریشکا هەیە وەکو باسمان کرد لە گۆشتی سوورا هەیە لەسەرە مێزە لە چەرەسەکانە دەستمانەکەوێت بە بەرزبوونەوەی ڕێژەی پڕۆتین دووشتمان بۆ ئەکات هەستی تێریمان زیاترایەتێ باشە توانای دروستبوونی ماسولکە ئەگەر ڕاهێنان بکەیت بەرزترە بێتەوە درەنگتریش برسی ئەبێتەوە درەنگتر برسیت ئەبێتەوە بە دڵنیاییەوە شتێکی کە لەو گرنگتر ئێمە ئەم سێ ڕەگەزە خۆراکیەی کە هەمانە شتێکمان هەیە لە زانستی خۆراکە پێی وترێت thermogenic food تۆ کە خواردنێکە خۆیت هەرچەنێک بێت لەش جارێکی کە پێویستی بە کالۆریە بۆ ئەوی ئەم خواردنە بکاتەوە بە وزە پرۆتین بەرزترین خۆراکە بەرزترین ڕەگەزی خۆراکیە کە تقریبا نزیکەی لە سا دوانزە هەندێک کەس ئەڵێن تا لە سا پانزەی ئەو کالۆریەی کە وەریەگری لە خۆیەوە پێویستە تا جارێکی کە لەشی بیکاتەوە بە وزە یعنی لەشی هیلاگە بێ پێوەی کە ئەمە شتێکی باشە باشە فایبەر کە لە کاربۆهایدرایتە کاربۆ جۆرێکە لە کاربۆهایدرایت بە هەمان شێوەیە ئەمانە لەشی زیاتر هەیە لە دانەوێڵەکانە لە هەیە فایبەر بۆ دانەوێڵەکانە. نمونە لەو تۆستە بۆرەیە زیاتر هەیە باشە لە پەتاتەیە دەستمانەکەوێت لە سەوزەواتەکانە هەمووی فایبەری تایە لە میوەکانە هەمویان فایبەریان تایە ئەم ئەمەش بە هەمان شێوە واکات لەشی هیلاک بێ بەدەستیەوە با وا بڵین تاکو ئەمە جاریکە بێتەوە بە وزە خۆی لە خۆیان بۆ نمونە گەر ئێمە پرۆتین وەرگین 100 کالۆری لە پرۆتینەوە وەرگین با وای دانین لە سا دەی ئەو کالۆریەی کە لە پرۆتینەکە وەریەگرین سەرفی کەیتەوە جارێکی کە بۆ وزە تۆ بێوەی هیچ کەی لەشت دە کالۆری سەرفەکات تاکو ئەم 100 کالۆریە بکاتەوە بە وزە. بکاتەوە بە وزە. بەڵام لە کاربۆهایدرایت و چەوریە بە پێچەوانەوەیە نزمە. لە کاربۆهایدرایتا نزیکەی لە سا چواری کالۆرەکەی پێویستە و لە چەوریە تقریبا لە سا دووشی پێویستە ئاسانترە گۆڕێتەوە بۆ وزە بۆیە ئەم حاڵەتە ئێمە واکەین کەسێک کە بێوێ کێشداگرێت ڕێنماییەکەین بە بەرزکردنەوەی ڕێژەی پرۆتین ئەمە یەکێکە لە هۆکارەکانی لەبەرەوە. بەڵام نابێ تەرکی کەی ئەمانە؟ ئەم سێ جۆرە هەم لە چەرەساتەکان هەم لە پەتاتە هەم لە تۆستەکان ئەگەر ئەو لوقمەش لوقمی شروبی کە پێ ئێمە ئەگەر باسی کەسێکی تەندروست بکەین بەڵێ ژیانێکی تەندروستی هەبێ وەرزش بکات پێویستمان بە هەموو ڕەگەزە خۆراکیەکانە لە کاربۆهایدراتی و پرۆتین و بەس ئەبێ پرۆتینەکە بەرز بێ و کاربۆهایدراتەکە نزم بێ عادەتەن شێواز زۆرە باشە ئەوەی کە ئێمە پێشنیاریەکەین بۆ زۆر کەس کەمە زۆر باشترینیان کاریگەری هەیە ئەتوانین بڵێین لە سەیا ئەمە شتێکی تەقدیرە یانی لە بۆ هەموو کەس وەکو یەک نییە بەڵام ئەتوانین بڵێین 30% بۆ 35 زۆر جار ڕێنماییەکەین ئەو کالۆری کە وەریەگری ڕۆژانە لە ڕێگەی پرۆتینەوە بێ بەڵام هێشتا کاربۆهایدرایت لەسەرەوەی بابەتەکەیە بەرزترین ڕێژەی کالۆری کە وەریەگرین ڕۆژانە زۆر جار پێشنیارەکەین هێشتا لە کاربۆهایدرایتەوە بێ نزمترین ڕێژەی کالۆری کە وەریەگرین لە چەورەکانەوە بێ لە چەورەکان بەڵێ باشە بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە گەر باسکەین کۆمەڵێک جۆر diet مان هەیە شێوازێکی diet مان هەیە لە دنیای زانستی خۆراکە پێوترێن Mediterranean diet واتە ئەو وڵاتانەی کە بە تقریبن نازانم بە کوردی چی پێڵێ Mediterranean وڵاتانی کە ڕۆژهڵاتی ناوەڕاست دەکات تقریبن کۆمەڵە وڵاتانی ئەوروپاشەکات ئەم شێوازە diet ە باشترین شێوازە لە ڕووی زانستیەوە لەبەر چی هەموو ڕەگەزە خۆراکیەکان لە هەموو ژەمێکا بەردەسە پرۆتین و کاربۆهایدرایت و چەوری ئەتوانی لە هەموو ژەمێکتا هەبێت ڤیتامینەکانیش ڤیتامینەکان بە دڵنیاییەوە معادینەکان خوێەکان ئەمە هەمووی لە سەوزە و میوەوە هەیە بەڵام سێ ڕەگەزە سەرەکیەکەی خۆراکمان لە هەموو ژەمێکا بەردەسە بۆیە لە ڕووی زانستەوە ئەتوانین بڵێین Mediterranean diet باشترین و تەندروستترینیانە. تەندروستیانە بۆ تەندروستی تەندروستترینیانە. هیچ خواردنێک ڕەفز ناکرێتەوە؟ هیچ خواردنێک ڕەفز ناکرێتەوە تەنانەت بەڵام بڕەکەی کەمەکرێت و دیاری بڕەکەی بەڵێ دەست کەم و زیاکرێت و بەپێی پێویستی لەشیش ئەخورێت. پێویستی لەش. بە خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم خواردنی کوردی ئێمەش یەکێکین لەو وڵاتانەی کە ئەم شێوازە خواردنەمان هەیە. زۆر باسی برنج دەکرێ. برنج ئەونە خراپە کە کێش دانەبەزێنێ و هەر کەسێ بێوی کێش دابەزێنێ گەر وەرزشیش کا بەڵام برنج خوا ڕێگری لێکا لەگەڵ نانا. ئوستاز ئێمە باسی ئەوەمان کرد هیچ خواردنێکمان نییە ڕاستەوخۆ کاریگەری هەبێ لەسەر ئەوەی کێشی کەم کا یاخود کێشە زیا کا ئەگەر باڵانسی کالۆری بکەی. باش من زانیاریەکان کە زۆر لای خەڵکە باسیەکەن ئەڵێن برنج ڕێگریە لە دابەزاندنی کێش لەو کاتەشا برنجی کوردی و برنجی درێژ جیاکەنەوە. ڕاستە بەداخەوە برنجی کوردی و برنجی درێژ ئەتوانین لەوە جیاکەینەوە برنجی دەنک کورت وای پێڵێن لە زانستا کالۆرەکەی بەرزترە ئەمە ئەکرێ وا بکات مەسەلەن لە 100 غرام برنجی کوردی یاخود لە 100 غرام برنجی درێژە ڕێژەی کالۆریەکەی کەم و زیا بکات بەپێی ڕۆنیش ئەگۆڕێ بەپێی ڕۆنیش ڕۆنی ئەگۆڕێ بە حەیوانی شێوازی یاخود لێنانە گۆڕێ ڕۆنەکەی تر. بەڵێ بە شێوازی لێنانەکەی ئەگۆڕێ زۆر شت کاریگەری ئەکاتە سەرەوەی بەڵام بە کۆی گشتی ئێمە هیچ خواردنێکمان نییە نە ئینسان قەڵەو کا هیچ خواردنێکیشمان نییە ئینسان زەعیف کا ئەگەر ڕێژەی کالۆری پێویست وەرگری توێژینەوەیەکی زۆر تازەمان هەیە باشە لە تقریبا وابزانم لە ساڵی 2023 لەسەر یەک کەس کرا لە وڵاتی ئەمریکا بەڵێ هاتن ئەم کەسە چیان کرد بۆ نمونە کەسەکە پێویستی بە 2000 کالۆری بوو بالضبط نازانم ڕێژەکەی چەند بوو باشە. هاتن ئەم کەسیان وا لێ کرد ڕێژەی کالۆری کەمتریان بۆ دانا کە بیخوات لەوەی کە پێویستی پێیەتی بەڵێ. بەڵام بۆ ماوەی 100 ڕۆژ بەڵێ. ئەم کەسە سێ ژەم خواردنی ماکدۆناڵسیان هەیە fast food خراپترین quality خواردن باشە لە کۆتاییە چی ڕوویە پێش ئەوە فەحسی کەسەکەیان کرد شێوازی ژیانیان نەگۆڕی بوتیان دوام سێ مانگە سەیرەکەین بزانین چی ڕۆیات مادەم ئەم کەسە ئۆتۆماتیکی شتەکە وا دەرەچێت مادەم ئەم کەسە کە کالۆری کەمتر وەرەگر لەوەی ڕۆژانە پێویستی پێیەتی لە دوای سەد ڕۆژ کێشی کەمی کرد کەمی کرد بە خواردنی fast خراپ food یشی خوارد. بە fast food سێژەم بەیانی نیوەڕۆ ئێوارە بەڵام کالۆری کەمتر وەرگرت. بەڵام کالۆری بە هەمان کەمتر وەرەگری جوڵەشەوە؟ بە هەمان جوڵەوە هیچ لە ماوەی گۆڕانکارییەک سەد نەکرا ڕۆژە. لە ماوەی سەد ڕۆژە لەو گرنگتر کە بووە مایەی سەرسوڕمان بۆ ئەو کەسانەی کە توێژینەوەکەیان کرد پێشتر فەحسی خوێنیان کرد کۆڵسترۆڵ و کۆمەڵێک triglyceride و LDL و ئەمانە تەندروستی باشتر بوو دوای خواردنە خراپەکەش تەندروستی بەرەو باشتر ڕۆی لە بەس لەبەر ئەوەی کە کێشی کەمی کرد ڕێژەی چەوری لەشی کەمی کرد. کێش کەمکردن بە کیلۆ یا بە چەوری؟ ئەمە زۆر جوانە. ئێمە گەر ئامانجمان تەنها ئەوە بێ کێش کەم کەین ئەتوانین پشت بە کیلۆ ببەستین بەڵام ئایا تۆ کێش چۆن کەمەکەیت لەسەر حسابی چەوری کێش کەمەکە یاخۆ لەسەر حسابی ماسولکە ئەمە ئەوەیە کە لێرە ڕوایەت ئێستا لە هەڵەیەکی زۆر گەورەیە کە لە کوردستان ڕوایەت لە هۆڵە وەرشەکانە بەس بیر لەوە کاتەوە کێش کەم کات کە ئەمە هەڵەیە. ئێمە گەر بمانەوێ بە شێوەیەکی تەندروست کێش کەم کەین ئەبێ بیر لەوە بکەینەوە چەوری کەم کەین نەک ماسولکە چونکە وەکو باسمان کرد هەموو غرامێک کەمکردنەوەی لە ماسولکە لە کێشی لەشێ تۆ واکەی لە لەشی خۆت کالۆری کەمتر سەرف کەیت. کەواتە هەندێک سیستەم پێت ئەڵێ کێش کەمەکەی بەڵام ماسولکەت زیانە کردووە و ئەکرێت تووشی من نامەوێت ناوی سیستەمەکە بێنم. ئەتوانین ناوی بێنین کی سیستەمی کیتۆ یەکێکە لەو سیستەمانە ئێستا لە دنیای وایە. ئەکرێت جار جار ئەمە بەکاربێنی بەر نەبێ بە ستایلی ژیان؟ بۆ هەدەفێکی کاتی بۆ بابەتی تەندروستی چونکە ئەگەر ئێمە باسی ئەوە بکەین keto diet کە ئێستا زۆر باوێتی و خەڵک بۆ کێش کەمکردن بەکارێنێ لە سەرەتای لە ساڵی 1920 ەکانەوە دروست کرا بۆ چارەسەری نەخۆشیەکی تایبەت بەڵێ بەس بۆ مناڵ بە تایبەتی و مناڵانەی کە کێشەی سەرعیان هەبوو دوایی سەیریان کرد کە ئەم کەسانیان نەخستە سەر ئەم diet ە وردە وردە کێش کەمەکەن بەڵام ئایا چۆن کێش کەمەکەن لە ڕێژەی چەوری کێش کەمەکەن یان لە ڕێگەی ماسولکە بە دڵنیاییەوە کێش کەمەکەی بەڵام بڕێکی زۆر زۆر ماسولکە لە دەسەی بەڵام ئەکرێ وەرزشیشی لەگەڵا بکەی ماسولکە لە دەست نەیت؟ بە دڵنیایەوە هەر ماسولکە لە دەسەیت لەبەر لە دەسەیت ئێمە بۆ دروستکردنی ماسولکە پێویستمان بە ڕێژەی پڕۆتینە. لە کاتی ئەنجامدانی keto diet ە ڕێژەی پڕۆتین و کاربۆهایدرایت زۆر سنووردارە. زۆرترین ڕێژەی کالۆریەکانمان لە ڕێگەی چەوریەوەیە. ئەمە وا ئەکات کە نەتوانی ماسولکە بە ئاسانی دروستکەیت. چونکە پڕۆتین دروستکەری خانەکانی ماسولکەیە. کاربۆهایدراتیش یارمەتیدەرە چەوریش بە شێوازێکی کە لەسەر کاریگەری هەیە لەسەر هۆرمۆنەکان بۆ دروستکردنی کە بۆ بەرزکردنەوەی هۆرمۆنانی کە پێویستە ماسولکە دروستکە بەڵام بە شێوەیەکی گشتی پرۆتین بنیادنەری ماسولکەی تۆ کاتێک کە پرۆتینە مەحدود بێ دروستکردنی ماسولکە زۆر زەحمەتە بێت. باشە بۆ دابەزاندنی کێش بێگومان یاخود کە ئەچیتە سەر جیازێکی ڕاکردن دایمە ڕاهێنەرەکان پێمان دەڵێن پانزە خولەکی سەرەتا زەڵاتەیە بەڵێ. کاربۆهیدرات دەسوتێنی بەڵێ. ئەنجا ئەچیتە سەر سوتانەکە کە زیای بکەی ئەچیتە سەر چەوری و تا دوایی ئەوانە. بەڵێ. بۆ ئەو سیستەمەی کیتۆش هەر وا نییە کە تۆ کاربۆهیدرات واز لێنی ئەچیتە سەر پرۆتین بۆیە کێشە دابەزێ چونکە تۆ کاربۆهیدراتت نەخواردووە ئاسایی کێشە یەتە خوارەوە بەڵام لەگەڵ وەرزشێکی تەندروست و لەگەڵ زانیاریەکی زۆری کەسی شارەزا ئەکرێ هەردووکیان نزیکرێتەوە لەیەکا؟ ئەکرێ سوودی لێ وەرگرێ و لێ وەرگیرێ بەڵام ئەو ئامانجەی کە ئێمە ئەمانەوێ لە کیدۆیا لە کیتۆیا زۆر زەحمەتە بەدەست بێت. بۆ پاڵەوانێکی وەرزشی ئەتەوێ؟ بۆ کەسێکی ئاسایش. یا بۆ کەسێکی ئاسایی؟ بۆ کەسێکی ئاسایش زەحمەتە بۆ؟ keto diet ئێمە دوو سیستەممان هەیە بۆ دروستکردنی وزە لە لەشمانە سیستەمی یەکەمان بە شەکر ئیشەکات کاتی ئێمە کە هەچ کاربۆهایدرایتێک کە ئەیخۆین لەشمان ئۆتۆماتیکی گۆڕێتەوە بە بە شێوەی شەکر وەکو کلایکۆجین لەناو ماسولکەکانمانە هەڵیەگرێت ئەمە جارێکی کە پێوترێ ATP وەکو وزە بەکارەهێنرێتەوە کاتێک کە تۆ کاربۆهایدرایت تەرکەکەیت شەکر لە لەشتا نامێنێ باشە سیستەمی دووهەممان کە پێی وترێ ketogenic ئەم سیستەمە دەسەکا بە ئیشکردن بۆ بەرهەمهێنانی وزە کاتێک کە تۆ شەکر کاربۆهایدرات لە لەشتا نەما چەوری دەسەکا بە بەرهەمهێنانی وزە ئێمە چۆن بتوانین کە ئەم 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 باڵانسە ڕاگرین keto چەوریەکانمان بۆ بەرهەمهێنانی وزە بە بەردەوامی چەوری لەشمان بەکارەهێننەوە جارێکی تر بۆ بەرهەمهێنانی تاکو لەشمان بە زیندووی بمێنێتەوە ئەمە حاڵەتێکە. باشە مامۆستا پرسیارەکە ئەوەیە ئەتوانی لە سیستەمێکەوە بڕۆیتە سەر سیستەمێکی تر بۆ منە بە سیستەمی keto 5 کیلۆ لە کێشت داگری دواتر لەسەر سیستەمێکی تری diet بەردەوام بی لەگەڵ وەرزشەکە. ئەکرێت ئەکرێت سوودی لێ وەرگیرێ بۆیە بە ئێمە باسی ئەوەکەین ئەڵێن keto diet ئەتوانرێ بۆ ماوەیەکی کاتی سوودی لێ بکرێ دواتر وەرگیرێت بچێت سەر سیستەمی تر سیستەمێکی باس تر زۆر لەسەر بەڵام ئەوە نەمێنینەوە باش. لە یەکێک لە ڤیدیۆکانتا باسی ئەوە ئەکەی ئەڵێ هەندێک زانیاری باسی خواردنەوەی قاوەیەک ئەکەن بۆ دابەزاندنی کێش. بەڵێ. ئەمانە لە کوێی زانستی وەرزشا جێگەی ئەبێتەوە؟ ئەتوانین بڵێین نەک لە زانستی وەرزش لە زانستی خۆراکا شتێکمان نیە وەکو باسمان کرد لەگەڵ زانستی وەرزشیشا بەیەکەوە شتێکمان نیە وەکو باسمان کرد نە کێش زیاکا نە کێش کەمکا. خواردنەوەی قاوەیەک، خواردنەوەی چایەکی سەوز، دەرمانێکی سروشتی ناتوانێ وامان لێ بکات نە کێشمان زیاکا نە کێشمان کەم کات چونکە وەکو باسمان کرد کالۆری لە کۆتاییە بەرپرسە لەسەر ئەوە ئەوەی کە لە بازاڕا هەیە لەوانەیە دەرمانێک هەبێت ناتەندروست بێت کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە ڕێژەیەکی زۆر لە ئاوی لەشمان کەم کەین ئەچینە وەکو باسمان کرد بچینە سەر کێشانەیە کێشمان کەمی کردووە بەڵام ئەمە وەزنی ڕاستی نییە کاتێک کە ئەچیتەوە سەر خۆراکێکی ئاسایی خۆ دەکێشی تۆ دوای سێ ڕۆژ لەشە وەکو خۆی لێهاتوێتەوە و ئەو ئاوەی کە لە دەستت داوە ئەتوانی جارێکی کە وەریگریتەوە بۆیە ئەمە لە نە لە زانستی خۆراکە نە لە زانستی وەرزشیە ئەوەی کە هەیە بزنسێکی گەورەیە پارە پاکردنێکی گەورەیە لە دنیاە هەیە و تەنها لەگەڵ ڕێزما خەڵک خەڵەتاننە. باشە باسی خوێ لەگەڵ شەکرا زۆر ئەکرێ. بەڵێ. شەکر لە چایا بەکار نایە ئێستا کەم بۆتەوە بەڵام ئەو شەکرە وەرئەگیرێتەوە لە میوەیەوە؟ بەڵێ بە دڵنیایەوە. لە کام جۆریان زیاتر وەرەگیرێتەوە بە نمونە؟ ئێمە گەر هەم لە باسی ترێ شەک هەم لە پرتەقاڵ هەم لە سێو هەم لە کیوی. باسی شەکری سپی بکەین ڕاستەوخۆ باشە خۆی شەکرە. بەڵێ ژەهرە؟ ئەمە ئەو شتەیە کە بە کە زۆر بە غەڵەت هاتووە ئەگەر ئێمە ژەهر بخۆین ئەمرین. باش. ئێمە چەند ساڵە ژەهرە خۆین بۆ نامرین؟ بەڵێ. کەسمان دیوە بە شەکر بمرێت تا ئێستا؟ ببورم. کەسمان دیوە بە کاربۆهایدرات بمرێت؟ باش ئەکرێ ئەوە واز لێ بێنین لەمە وەری بگرینەوە؟ هەمان شتە. هەمان شتە. ئەگەر بەس ئەم ئەوەش درەنگتر بخۆین وەرێگریتەوە. ئەگەر بالضبط. لەوانەیە بگرە میوەش خۆی یەک شتمان بیر نەچێت کاربۆهایدرایت زۆر زوو ئاسانە بێتەوە بە وزە. یەکەم شتە کە ئەبێتەوە بە وزە. زوو ئەسووتێ. زوو ئەسووتێت. وە زووش تێرتەکا. زوو ئەتوانم زۆر بڵێم زوو وەرئەگری بەڵێ زوو بەڵێ ئەسووتێ. تامیشی خۆشە. بەڵێ. ئەمە شتێکە بۆیە ئیدمان دەکا. زۆربەمان ناتوانین تەقریبەن؟ تەقریبەن ئەگەر بیرکەینەوە ناتوانین بڵێن ئیدمانمانەکە بەڵام ئەتوانین بڵێین خواردنێکە هەموو کەس حەزی لێ لەبەرەوەی هەستی تێریمانەیاتێت زوو و تامیشی خۆشە بەڕاستی ئەگەر تۆ بیرکەیتەوە ئەو خواردنانی کە هەمانە زۆربەی زۆری لە خۆشەکان کاربۆهایدرایتن بۆیە نامانەوێت لە سەد تەرکی کەین بەڵام بیرمان نەچێت ئێمە گە شەکر تەرکەین بەڵێ ئەگەر وا شەکرمان تەرک کرد ئەگەر میوەش بخۆین ئەبێتەوە بە شەکر میوەمان تەرک کرد ئەگەر ئەم تۆستە ئەم سەمونە بخۆین لەشی کاتەوە بە شەکر با هەموو شەکرەکان و کاربۆهایدرایتەکان تەرک کەین بەڵێ وازمان لێ هێنا پرۆتین کاتێک کە ئەیخۆیت چونکە لەشمان پێویستی بە شەکرە خوای گەورە وا دروستی کردوین مێشکمان بە شەکر ئیشەکات کۆمەڵە سیستەمی کە هەیە بە شەکر ئیشەکە لەشمان ئۆتۆماتیکی پرۆتینەکە بە شەکر پرۆتینەکە بە شەکر ئەیکا بە شەکر چونکە لەشمان پێویستی بە شەکرە مێشکمان بە شەکر ئیشەکە. سەوزەکان چی و چیمان ئەیاتێ؟ زۆربەی سەوزەکان ئەوەی کە ئێمە باسی کەین فایبەرێکی زۆری تایە لەگەڵ کانزاکان و ڤیتامینەکان زۆر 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 زەرورە لە هەموو سیستەمێکی خۆراکیە بوونی هەبێت. بەڵێ لەبەرەوەی فایبەر یەکەم شت وەکو باسمان کرد هەستی تێریمانەیەتێ بە هەمان شێوە و لە هەمان کاتیشە فایبەر یارمەتی دەرێکی باشە بۆ کەمکردنەوەی کۆڵسترۆڵی خراپ. مامۆستا ڕێباز ئەم لقمی شوربیە لە بازاڕ بینیم پێم خۆش بوو بهێنم بۆ بەرنامەکە قسەی لەسەر کەی بە مناڵی زۆرمانە خوارد ئێستا لەوانەیە کەممان کردبێت هەر کە هەنێشی خۆین ڕاست لقمەکە ئاردیشی پێوەیە ڕاستە لە ڕووی کالۆرەکەەوە قسەی لەسەر بکە لە ڕووی کالۆریەکەوە ئێستا من نازانمەوە وەزنی چەنە بەڵام هەر چۆنێک ئەگەر بێت 100 غرام بێ ئەگەر با بێ ئێمە داینین 100 غرام بێت ئەگەر 100 غرام چونکە 100 غرام نییە ئەگەر 100 باشە غرام بێ زەربی چواریکەین ئەگەر چونکە هەمووی شەکرە هیچ شتێکی کەی تیا نییە ئەکاتە 400 کالۆری ئەگەر یعنی ئێمە لەم پێنج بۆ نە شەش لقم حەوت لقم بێ 100 کالۆریت یەک وەرگرتووە دانە مامە یەک عەفو دانە عەفو بە 100 غرام لەوانەیە یەک دانە 20 غرام بێ با بدانین 100 دانەکە بە هەر پێنج چواریان دانەکە بە پێنج دانەکە توانین بڵین با بڵین 100 غرام و 400 کالۆریەکە 400 کالۆری وا با وای دانین ئەگەر بەڵام ڕۆژێک باشە بەڵێ فەرموو پرسیارەکەم قسەکەت بکە ویستمەوە بڵێم ئەگەر ئێمە پێویستمان بە 2000 کالۆری بێت 2000 کالۆریم لەسەر ئەم مێزە بۆ دانێ با من لە ڕۆژەکە بیخۆم لەم دەقەیە بەڕاستی ناتوانم بڵێم لە بە سەد نزیکراوی مەسەلەن ئێمە گەر وەکو باسمان کرد بۆ هەموو کەسێکی تەندروست ڕێنماییەکەین پرۆتین پێویستە لە هەموو ژەمێکا بوونی هەبێت باشە ئەتوانین پرۆتین بخۆین لە سنگی مریشکیش و لە ئەو گۆشتەش باشە چەرەسیش ئەتوانین بخۆین چەوری تایە کاربۆهایدراتەکەی کامێنێتەوە ڕێژە بەرزەکەی ئەتوانین لە لە پەتاتە وەریگرین ئەتوانین لە میوەکان وەریگرین و سەوزەکەشمان هەیە توانین لە سەمونەکە وەریگرین ئەگەر لە کاتێکە ویستمان ئەم لقمە بخۆین ئەبێ کامیان لابین ڕێژەی کاربۆهایدراتەکە مەسەلەن بۆ نمونە لە میوەکە کەمەکەینەوە لەوە وەریەگرین لە سەمونەکە کەمیەکەینەوە لەوە وەریەگرین لە هەچ کامێکیانەوە کەمیکەینەوە لەوە وەریگرین بە نیسبەت کێش کەمکردنەوە جیاوازی نییە. جیاوازی نییە. ئەمە هەدەفەکەیە بۆ بۆ کێش کەمکردن و کێش واتە زیادکردن. ئەگەر 2000 کالۆری وەربگرم ئەو بەڵێ. 2000 ئەگەر 1500 لە کاربۆهیدرات بێ. ئێمە ڕێنمایی ناکەین 1500 هەمووی لە کاربۆهایدرایت بێت لەبەرەوەی زۆر پێویستمان ئەگەر وا بێت کەواتە کێش زیاتر زیاکە زووتر زیاکە ئەوە ئەگەر کالۆریەکەمان بەرزتر کێش زیاد ناکات هێشتا کێش زیاد ناکەیت بەڵام بەڵام تەندروست نییە تەندروستی ئێمە باسی تەندروست ئەمە شتێکی کەیە خواردنی تەندروست لەگەڵ خواردنێکە کە پەیوەست بێ بۆی کە کێشی کەم و زیاکە جیاوازە. باش من زۆر خۆشحاڵم لەگەڵ تۆیا ئەمەوێ دوا هەموو قسەکان جێڵم بۆ خۆت ئەوەی کە ئەتەوێ بیگەیەنی وەکو ڕاهێنەرێکی وەرزشی کە لە دوو کۆمەڵگەی جیاوازە مەشقەیتەوە ڕێنماییت. وەرزش با هاوڕێو بێ بۆ هەمووان وەرزش نە تەمەن ئەزانێ نە کات ئەزانێ نە شێوازی ژیان تەزانێت هەموو کەسێک لە ئێمە ئەتوانین ڕۆژانە هەفتانە سێ بۆ چوار سەعات تەرخان کەین بۆ لەشمان بەسمانە کەسێک کە بیەوێت تەندروستکە تەندروستێکی باشێ بێ ئەو خواردنانی کە هەیە خۆشی لێ ببینە ئەو خواردنانی کە هەمانە هەمووی بخۆ بەڵام کورد دەڵێ هەموو شتێ بە خوێ، خوێش بە مەعنا. ئەوەنە بخۆ کە پێویستە، خۆراکێک بخۆ کە لەشی پێویستێتی، نە زۆر بخۆ نە کەم بخۆ و ئەتوانی خۆشی لە هەموو ئەو خواردنانەش بخۆی کە ناویان ناوە خواردنی خراپ، لەگەڵیشیا بجوڵێ و تەندروست بیت. زۆر سوپاست دەکەم. هیوای سەرکەوتنی زیاتر و هیوادارین زانیارە ڕاستەکان هەمیشە بە خەڵک بگەیەنرێ و هیچ کەسێک لە خۆیەوە زانیاری نایە لەسەر مرۆڤێک کە ئەیەوێ وەری بگرێ ئەو زانیارەنە بۆ سوودی ڕۆژانی خۆی منیش واتە بە هیوام. خەڵکیش پێویستە بزانە زانیاری لە کێ وەرەگرێ منیش بە هیوام. سپاس ڕاگەیاندنیش بۆ تۆش. ڕۆڵێکی زۆر گەورە بینی لەوەیا. بە دڵنیاییەوە ڕاگەیاندنیش ئێستا گەورەترین سەرچاوەیە بۆ ئەوەی کە بتوانین زانیاری لێ وەرگرین. زۆر سپاس بۆ ئامادەبوون. سپاس بۆ تۆش سپاس سپاسی بەڕێز. بەڕێزان هیوادارم سوودتان لێ وەرگرتبێ. سپاس کە بینەر بوون. خواتان لەگەڵ بێت.